مەدریدم من لە منداڵیەوە یەکەم یانە کەر ئاشقی بم یانەی ریال مەدرید بوو بەڕاستی ئاستێکی باش یاری دەکرد هەردووک یانە نەکورە بەشتۆنە چەم ئاشقی ریال مەدریدم ریال مەدرید هەموو دنیا کورە کریان ئێمباپێ کورە ڤینیسیۆس کورە ڕخی ئەو ئەو لعیبە بە قوتانە کو بەجێ دێلمە من کورە کو درم لێ ناوی چەند یاریزانی ریال مەدرید دەزانی؟ ئەم نوێ نەزانم. باشە چەند ناوێکم بۆ بڵێ. ریال مەدرید کامافینگا ئیبراهیم ئیبراهیم دیاز مۆدریچ ڤاڵڤێدی ڤینیسیۆس کەربەخاڵ پێشتر پێشتر تۆنی کرۆش لێ ڕاست تۆنی کرۆس یاری زۆر زۆر جوان شوتی دەرێ دەیگوت قەناس بوو بەڵام تۆنی کرۆس بەداخەوە ڕۆی کریستیانۆ ڕۆیی ئەو یاریزانە باشانە ڕامۆس ڕۆیی یاریزانی زۆر زۆر باش ڕۆیی بەس مشکلە نییە ڕیال هەر بۆ یاریزانانە بەناوبانگ بووە. ئارەزووی ئەوە دەکەی ڕۆژێک لە ناو یاریگای ڕیال مەدرید سەیری یاری بکەی؟ ئیشاڵا ئارەزوو دەکەم ڕۆژێک لە یاریگای ڕیال مەدرید یاری بکەم. شا گەورە دەبم دەبمە یاریزانی ڕیال مەدرید.